ئاوا شەرە کێشی دەستی خۆش بڕۆ نازێ. وا ئەمڕۆ دەستبەکارین لەم شوێنەدا بەڕۆکان ئەچێنین کە 1000 دەنک بەڕووە 500 بنەکە، چونکە ئێمە دوو دوویکەینە چاڵەکانەوە. لە قۆناغ یەکەمدا ئەم ساڵ ئەوەندەمان پێ باش بووە. بەڕۆژ خۆتان نەزانین یەکێکە لە درەختە زۆر ساغ و باش و چاک و بە بەرهەمەکان کە ئەتوانین بڵین کورد زۆرتر بەرکەوتنی هەیە لەگەڵ درەختی بەڕوو، بەڕوار بێ جایان مازوار بیان وێوڵ بێ هەر درەختێکە. ئەمەش وای کردو خۆشەویستیمان بۆ بەڕوو وا بکەین لە ناو شار و شارۆچکەکانە برەوی زیاتر بە فراوانکردنی چاندنی بەڕوو بدەین. هەستاین بە ناشتنی بەڕوو کە ئەم وەرزە وەرزی ناشتنی بەڕووە. شاخی سیسادقیش وەکو ئەیبینن داری تیا نییە لێرە، شوێنتریش پێویستی بێتی، بەڵام ئێستا ئەمەمان بە گونجاو هەڵبژاردە بەرەوەی شارەوانی ئامادەیی دەربڕیوە کە ئاوی بدا و پارێزگاری لێ بکا، بۆیە ئەم شوێنەمان هەڵبژارد و ئەمڕۆ زیاتر نزیکی 500 بەڕوومان ناشتووە لەم شوێنە. جگە لەوەش ئێمە بەڕووی ترمان ئامادە کردووە بۆ مەکتەبەکان، لە مەکتەبەکانا بەڕوو بین لەگەڵ مزگەوت و شوێنە گشتیەکانی ترا. جگە لەمەش ئێمە کۆمەڵە بەڕووی ترمان هەیە کە لە بە شەتڵ ئامادەیان ئەکەین بۆ بەهار لە هەڵمەتێکی ترا ئەم بەڕوانە نەژین. ئەمڕۆ لەگەڵ کۆمەڵێک لەم ژیردۆستانەی هاوشارمان هەستاین بە هەڵمەتێکی ژینگەیی لە پێناو سەوزکردنی زیاتری کوردستان، بەو هیوایەی بتوانین خزمەتێکی باش بە ڕەوشی ژینگەیی لە هەرێمەکەمان بکەین کە وەکو ئاگادارن بەهۆی ئەو هەموو قەیرانێک لە دواییەکانە و کاریگەری سیاسەتی نێودەوڵەتی وای کردووە کە بە شێوەیەکی گشتی دار و درەختەکانمان وەکو ئینسانەکانمان تووشی مەترسی ببنەوە. بۆیە ئێمە لە ڕوانگەی هەستکردن بە بەرپرسیارەتی ویستمان هەڵمەتێکی ژینگەیی لە چیای ماکۆک ئەنجام بدەین کە تێیدا چاندنی 6000 بەڕووە لەگەڵ کۆمەڵێک هاوشاری و هاونیشتیمانی خۆشەویست، بەو هیوای بتوانین هەڵمەتەکە سەرکەوتوو بێت. ئامانجی سەرەکیمان هۆشیارکردنەوەی ژینگەییە، نەک هەر ئەوەی کە ئامانجمان ئەوە بێت 100% کارەکەمان سەرکەوتوو بێ. ئەگەر 5% بۆ 10ی کارەکەشمان سەرکەوتوو، ئێمە خۆمان بە سەرکەوتوو دەزانین. بەو هیوای خەڵکان و هاونیشتیمانیانمان بتوانن لە شارەکانیش دار و درەختەکان بپارێزن بۆ زیاتر بایەخدان بە ڕەوشی ژینگەیی لە هەرێمەکەمان. چیای ماکۆک بە سروشتی خۆی نیشتیمانی سەرەکی بەڕوو بووە لە ساڵانی ڕابردوو، بەڵام وەکو گوتمان وەک بەهۆی قەیرانی دارایی و ڕەوشی سیاسی ناوچەکەمان تووشی شاڵاوێکی بەربڵاوی لە ناوبردنی دار و درەختەکان بووینەوە بۆ ئەوەی کە وەکو سوتەمەنی بەکاردەهات لە ساڵانی ڕابردوو. بۆیە ئێمە دەمانەوەی جارێکتر ژیان بەبەر ئەو چیادا بکەینەوە و چیایەکی شوێنێکی گەشتیاریشە لە بەتایبەت لە وەرزی بەهاراندا خەڵکێکی زۆر سەردانی دەکات، لە دەڤەری بیتۆن و پشدەرەوە سەردانی چیای ماکۆک دەکات. بۆ چاندنی بەڕوو هەم وەکو ئەرکێکی نیشتیمانی هەم وەکو ئەرکێکی ئاینی، هەم ئەمڕۆ ڕۆژێکی ڕۆژی جومعەشە، هەم خێرە و هەم ئەماکۆکی شوێنێکی گەشتیاری بوو، بەڵام سەوزایی زۆر زۆر کەم بوو. هاتوین وای لێ بکەین کە سەوزایی زیاتر بێ و گەشتیاریش زیاتر ڕووی تێ بکا. هیوادارم لە هەموو شوێنەکان ئەوانەی سەوزاییان کەمە بەردەوام بن، وەکو دەڤەری حاجیاوە هەموویان ڕوو بکەنە شاخ و چیۆکان بۆ چاندنی بەڕوو. لە هەر شوێنێک گەشتیاری سەوزایی کەم بێ وا بکەن سەوزایی زیاتر بێ.